ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عیفریتەی. ئای شێت و شەیدای کردیمە ئەو بەژنە ڕێک و قیتەی. ئای عەیفە بۆ بەژنێ باریک وعدەژی لەو کۆریتەی. نازانم کوو مێردی کرد بەو کابرایە ساقیتەی. شەوێ تاکو بەیانی داڵێتن لەلیتەی. یاخۆ مێردەکەی ببرێ بەخۆم لێدەم لافیتەی. ئەشۆ لۆی دەستمە ژوانێ بکەومە قوڕولیتەی. دەچمە پێش دەرچی ماریان دەری دەینم بە فیتەی. وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی. وەک پێشمەرگەی یەکێتی تەنزیم بم لە کۆمیتەی. پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی. بەخوای تازە بەرنامم بە 2000 واسیتەی. قوربانی ئیمانی بێ دهۆک هەتا زاویتەی. بۆ ئەمە و بۆ گەنجۆی زەفتی کەللە و شریتەی. قەسری سەرۆک جمهوری. ئای گەر باوەشی تۆ نەوێ ئارام ناگرم لە دووری. باڵای بەرزی تۆ نەوێ بەچیم نایە سەبووری. لە بەراو سینگەت دەمرم بۆتە کاشی فەخفوری. لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و مافوری. ئەفگەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و عتوری. هەڵی دەگرم و دەڕۆم بار دەکەم لە مەخموری. دەیبەمە سلێمانی و لای دەشتی شارە زووری. بۆ سۆران عارەبیە دەیڵێم وەک ڕەحیم پوری. گەنجۆ بەلاشاوە لا نەعدەم لە دەستوری. شادی کاک ئیسماعیلی دانیشتیە دوور بە دووری. بۆ فاخیر مەعەتەش دەڵێی شێری جەسووری. نەخۆشی ئەو سامانەی دەلێی دە بە سەمتوری. ئای دیسان سوێن دەخۆمەوە بەو خوای تەنیا و تاکە و ئای دنیا مەرگ و مریندنە دەڵێن هەر چاکە چاکە. دە تۆش سەرت هەڵبڕە سەیری هەموو دنیاکە. زەمانەکەی گۆڕایە کێ لەگەڵ کێ دڵ پاکە. هەمووی هەر کلاوچیە کەس لەگەڵ کەس ڕاز ناکە. یەکێ لە ژیان غەریبە یەکێ سست و چالاکە. یەکێ لە قوڕێ چەقیە و یەکێ ئاسۆی ڕووناکە. یەکێ لە ژیان دڵخۆشە یەکێ پەست و خەمناکە. پیاو هەیە عەساوەیە پیاویش هەیە سیلاکە. پیاوی تێدایە مەردە حەشە زبر و خاشاکە. یەکێ خوێڕی و سەرسەریە یەکێ زۆر کوڕی چاکە. یە خزم و کەسی زۆرە یەکێ بێ بابوداکە. ئەگەر بۆ خۆت نەیوینی باسی چیت بۆ بکەم کاکە. بەخوای دنیا وایە بۆچی کەس باوەڕ ناکە. غەم و دەردی زەمانەی لەسەر دڵ پەلەو ماکە. زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکەلاکە. نەوەک بوونەت بینمەوە دەمرم گەرنم ئازاکە. هەرچیم زانی پێم گوتی تۆش مەوەستە و خێراکە. تا ئەو کاتەی پێت دەکرێ لە دەست نامەردا ڕاکە. چون عیماد زاوایە لە نێو هەولێرێ تاکە. شادی کاک سۆرانی بە جوانیم تەماشاکە. بۆ گەنجۆی بەلاشاوەی مەردە زۆر کوڕی چاکە. سامان بەلاشاوە لە نێو ئەو شارەی تاکە. دەرێ شارەوانی وای دەبینم غەمناکە. شادی کاک ئیسماعیلی لە گشت دنیای بێباکە. ئای زولفی جوان شانەل دەکای کلی دەکاتە چاوان. ئای مەمشی دەڵێی نارنجە پێشێت و شەیدان لەوان. ئای تاکەی لە دووری ئەو کچەی من هەر ڕێژم زوخاوان. هێندەی عاشقی باڵای مام ناوم کەتە ناو ناوان. نایەڵن بۆ یەکتر بین ئەو خەڵکە بۆچی ئاوان. ئەو خەڵکە بەس ئازانە لە فتنە و لە ئاژاوان. سوندم خواردیە دەیهینم گەر بمرم لە پێناوان. بێت و جوانێ بۆم نەبی دەبم بە شوان و گاوان. بۆ ئاغای مەعەتەی نێوی چۆتە نێو ناوان. بۆ سۆران و بۆ گەنجۆی هاتی مەگەعدەی پیاوان. لێرەوە یەعدی دەکەم مەردە سۆرەی بالاوان. بەندەش کاکە گەنجۆ کاکە سۆرانی خۆشەویست دووبارە. ئای لەسەر سینگت ڕواون خۆخ و هەنار و لیمۆ. ئای لەبەر ئەو زولفەی دەمرم چەند جوانت کردووە نیگرۆ. لەبەر سەر کوڵمت دەمرم نەرم و شلە وەک پەمۆ. ماسی سەر کوڵمت خۆشە شیرنترە لە گەزۆ. کوانێ وەکو تۆ جوانن گەزیزە و گوڵە شەو بۆ. سەبرم نەما ئەوەنەی لە دوات بکەم هاتوچۆ. بە دڵ و گیان خۆشم دەوێی بەڕاستی و بەبێ درۆ. تو دین و تو ئیمانت بەجێم مەهێڵە و مەڕۆ. دەست هەڵناگرم لە باڵت سەرم ببڕم بە چەقۆ. بۆچی قەولم پێ نادەی بۆت بێمە ژوانێ ئەوشۆ. بەهارێ قەولت دابوو گەیشتینە مانگی نۆ. هیچم ناوێ لە دنیا خۆزگە دەگەیشتم بە تۆ. بە لاشاوەی شاد بن شاد بن سامان و گەنجۆ. بۆ سۆران عارەبیە هێن مەردە بۆ تا هەڵۆ. بێ سۆران عارەبیە هێن مەردە بۆ تا هەڵۆ. سندڵوار کوڕی تۆیە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ. فاخیری مەعەتەی جوانی بۆ دەڵێم مەشۆ. شادی کاک ئیسماعیلی چاو دەبڕمە چاوی تۆ. زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەوڕۆ. لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەربەخۆ. لە دەست زەمانەی ئێستا دەسووتێم وەک ژینەمۆ. بمزانی باوایە قەت گۆرانیم نەدەگۆ. ئێستا کۆت و زنجیرم دانیشتم دەستەوە ژنۆ. گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ. بەخوای نە بە چەبازی نە گرزەی زەینویمۆ. نە نەشەی تڕامادی نە سۆمەدری نە سیمۆ. نە جغارەی جامایکا و نە کریستاڵ و نە دیسکۆ. نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ. نە عارەق و نە شیڤاس نە بلاک جاک و ئۆزۆ. نە دەماچەی چاردەخۆر نە کلاشینکۆفی سیخۆ. نە تاریق و نە کڵۆک نە M4 و نە ناتۆ. نە سەیارەی BM و نە مۆستانگ و کاماڕۆ. هیچیان وەفایان نییە و هەر درۆیە و هەر درۆ، هەر درۆیە و هەر درۆ. ئایە تا ئەو ڕۆژەی دەمرم لانادەم لە پەیمانت. بەین و بەینەڵا جوانن دوو زولفی وەک ڕیحانت. چەند جوان دەدرەوشێتەوە گەرنی پڕ لە مەرجانت. ئاوات و ئارەزوومانت خۆ دنیا خراپ ناوێ ئەو شۆ دێمە جێژوانت. چەند عەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت. دەستی چەپەم لەملت کەم بمژم خاڵی لێوانت. خۆشە درەنگی شەوێ سەرکەم بە شلکەی ڕانت. بریا و دەسماڵە بەم بەخشێ لە نێو مەمکانت. نەکەی بڕۆی جێم بێڵی تو دین و تو ئیمانت. سامان بە لاشاوە دەرناچم لە فەرمانت بۆ سەرۆ دوو پشتی خۆم دەکەم بە قوربانت بەندی سۆران عارەبیە ئەوشۆ بوومە میوانت گەنجۆ بە لاشاوە بۆ خۆت و دۆستەکانت زاد بێ ئاغای مەعەتەی دانیشتم شان بە شانت بۆ عیماد عارەبیە خۆم دەکەم بە قوربانت خوایە لە شادی دابی بۆ خۆت و دەست جیرانت یاخوا تاڵی نەبینی خۆت و ماڵ و خێزانت. سەر و دوو پشت. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو زەمانەیدا سەیرم پێ دێ کە ماوم من لەو هەموو ژانەیدا خەڵکی دۆستاتی دەکەن لە وەختی فەرعانەی ئەس بە هاوارت نایێ لە کاتی تەنگانەیدا هیچ دڵسۆزە شک نابەم لە ناو ئەو جیهانەیدا هەزار نەعلەت لەو دۆستەی ئەمنی بە بێگانەیدا تازە دۆستاتی ناکەم سەری لەو ئاسمانەیدا بۆ سەرۆ دوو پشیا دڵخۆش بێ لەو ژیانەیدا بژی سۆرەی باداوە شێرە لەو مەیدانەیدا. ئایەوە ماوەی سێ ساڵە ئاشنامە بە ناسینی ئەگەر ڕۆژێ نەیبینم دەگێڕم ماتەمینی هەرکەس دوو دڵان لێک دەکا کوا ئیمانی کوا دینی عیشقی ئێمە پیرۆزە وەکی هی مەم و زینی خوایە بێبەریم نەکەی لە تەماشا و بینینی وەختە شێت و شەیدابم بۆ باڵە یاسەمینی چەندی ساڵە عاشقم بە گۆشەی چاوی شینی بێ بەڵا بێ عیمەت سەر بەرز بێ لە ژینی بەندی حەمە عارەبیە خوایە تاڵی نەبینی شادی کاک ئیسماعیلی بەرزە بە قەد سەفینی سامان بە لاشاوە مەردی سەر ڕووی زەمینی بۆ سەر و دوو پشتیا بەندی بەندەی دەبینی گەنجۆی بە لاشاوەی بە کوردی و بە لاتینی دەرە شارەوانی خۆشحاڵم بە ناسینی خۆشحاڵم بە بینی ئۆف لام لان و لام لانت بم چێ خوای دوم بە مەعنت بم لام لان و لام لعنت بم چێ خوای دوم بە مەعنت بم زاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانت بم فاخر زۆر دڵم خۆشە هەتا شان بە شانت بم هەر ئەوەندەم لە دەست دێ بڵێم بە قوربانت بم. ئای یەزارمان شەڵا جوانی دەڵێی لیرەی ڕەشادی تازە تا ڕۆژێ دەمرم ئەو ناچێ لە یادی دوو دڵ بۆ یەک نەسووتێ هەر دەڕوخێ بنیادی وا 2020 بە تاریخی میلادی چی بکەم خۆ باڵ کەوتیش ناتم تووشی شاری لەسەر ئەو سێ شەرگانە پووران لەگەڵ ئازادی سامان بە لاشاوە هەتم ناچێ لە یادی گەنجۆی بە لاشاوەی خودای بێ لە فریادی پایەدار بێ کاک سۆران خوا ئاسڵ کە مرادی بۆ زاوە زێڕینەی هەر بە شادی عیمادی بەندی حەمە عارەبیە بژی بە خۆشی و شادی سۆرانی باداوەن ئەتۆم ناچێ لە یادی لێرە بە یادی شیمۆش بیبینم بە ئازادی بیبینم بە ئازادی ئۆف لام لان و لام لانت بم لام لان و لام لانت بم چێ خوای دوومە مەعنت بم زاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانت بم ئەو بێز و کۆردەی بگرەوە هەر خۆم بە قوربانت بم.